لەم ڕۆژانەدا هەمان کات گوناحش خوای پەروەردگار بە گەورە ئیگرێ. ئیمانداران وریابن، چۆن خێر گەورەیە، گوناحش بکەی وریابێ گوناحەکەت لەوەی زیاد بنووسرێ، چونکە ڕۆژەکان لای خوای گەورە گەورەیە. ئیمامی قەتادە ئەفەرمێ، ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ: إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله. لە تەفسیری ئەم ئایەتەدا دەفەرمێ، ئەفەرمێ: اعلم أن الظلم في شهر الحرام أعظم خطية. یعنی بزانە لەم مانگە پیرۆزەدا ئەگە گوناحێ بکەی، چەنێ بچووک بێ، لای خوا زۆر گەورەیە. وریابە، چۆن چاکە کە زیادت بۆ دەکرێ، وریابە. ئەم پیاوە دەفەرمێ، ئەم سەحابەی پێغەمبەری خوا صلی وسلم دەفەرمێ، ئەفەرمێ: وریابە، بە زوڵم بۆت دەنووسرێ. یعنی هەر تاوانێ بکەی وەکەوەیە زوڵمێکت کردووە. وإن كان الظلم على كل حال عظيم. چاک دەزانن ئێوە زوڵم و ستەم خۆی گەورەیە، گوناحێکی کەبائیرە، بەڵام وریابە لەم ڕۆژانەدا خۆت بپارێزە لە گوناح، گوناح نەکەی، چونکە ئەو گوناحانە دوور نییە لای خوا وەک گوناحی گەورە خوای گەورە بۆت بنووسێ. وریابی، ئەبێ ئینسانی ئیماندار بزانێ. ئەفەرمێتیش: چاک بزانن خوای پەروەردگار لە ناو مەلایکەکانە نێنراوی ناردووە، وەک جبریل علیه السلام بۆ لای پێغەمبەر صلی الله علیه وسلم، لە ناو مرۆڤەکانە فەرمێ پێغەمبەری هەڵبژاردووە و دەفەرمێتش لە ناو وشەکانە، وتە، قسەکردنی کەسبان قسەی پێ دەکەین، خوای گەورە زکری هەڵبژاردووە. ئەم پیاوە بەڕێزە دەفەرمێ لەسەر زەویشدا مزگەوتی هەڵبژاردووە خوای پەروەردگار، لە ناو شەهرەکانە ڕەمەزانی هەڵبژاردووە، فەرموویەتی لە ناو ساڵەکەدا مانگی محەڕەمی هەڵبژاردووە. ئەمانە گشتی گەورەیە، بێ ئینسان ئیماندار بزانێ. لە ناو ڕۆژەکانە جومعەی هەڵبژاردووە خوای پەروەردگار، لە ناو شەوەکانە لەیلەت القەدری هەڵبژاردووە. ئەمانە هەمووی خوای گەورە جل جلاله بە گەورەیی داناوە، ئەبێ ئینسان ئیماندار ئاگای لێبێ. ئەو چوار مانگەش لە ساڵەکەدا گەورەیە کە ئەو مانگەیە کە ئێمە دەکەوینە ناوی و ئەم.